ئێرە ناوچەی پیشەسازی قەزای چۆمانە کەماوەی زیاتر لە 10 ساڵە بە شێوەیەکی کاتی بۆ پیشەوەران کراوەتەوە. ئەو دوکانانەی کە کراون لەسەر ئەم زەویە خاوەنداریەتەکەی تایبەتەوە و هیچ شارەوانی نیە. پیشەوەران و کاسبکاران لێرە ڕۆژانە کاری خۆیان دەکەن و دەڵێن هاوینان تەپوتۆز و زستانە قڕ و چڵپە و ئازارمان دەدات. کارەکانمان بە شێوەیەکی باش پێناکرێت. لە ساڵی 2004ەوە ئەمە سەردانی قایمخامیت دەکەین. هەر ڕۆژێ وعدو بەڵێنە سێ قایمخام گۆڕاینە ئەمە هەر سناعەتی اما هنا قرينا سنا اكن هروش خويا يعني سني وعدو بلين يا بيدين زنابي مع فيس هات شنو كان وعدي ما قالش بيدين ك دوسي او سنا اي كلاي بكريتو ك قول لنا شنو نقدر نزوك لي بلام اي شيء شي ملكاتي هي سعر خراب يعني بس احمد قات صناعي لا يعني لا زي قاش اسان بس احمد قات لو شنو خلقو قات صناعي ده صار لي يعني براسي دي شي زور خرافه دي شي زور بابلینا مالانا سردانی قایم قایمش مان کرد چند زر سردانی قایم قایم مان کرد بلام هر او بلینیان دارین گوتن او رونا سپینی دو سپیس سپی سپی براستی هیچ چلو نکرد ریو شمینش تایبتی نیه یعنی قانونی نیه او دمین صناعکن کو یعنی هموی خولا نکه پرکنه لنا و مالانا چێشە و گیر و گرفتن زۆرە بۆکیان نیداوەکاری کاسبکاران سەردانی سەرۆکایەتی شارەوانی قەزای چۆمانمان کرد سەرۆکی شارەوانی وتی راپۆرت و نەخشەی ناوچەیەکی پیشەسازی مۆدێرمان بۆ سەروی خۆمان بەرز کردۆتەوە چاوەڕوانی تەرخانکردنی زەویەکی باش و نزیک شەقامین بۆ ئەوەی ناوچەیەکی پیشەسازی خزمەتگوزار بۆ کاسبکارانی قەزای چۆمان بکەینەوە بەڕاستی ئەوە لەسەرمە پێویست بیتن و بەرپرسیارەتی خۆمان بیتن لە شاردا هەبوونی ناوچەیەکی پیشەسازی پێشکەوتو ستاندەردە بۆی بتوانین هەموو پیشەوەرەکان لێک شوێندا لە ناوچەیەکی پیشەسازی باشدا کۆ بکەین و بەڵام کە لێرانە هیچ مڵچێکی شارەوانیمان نیە نەمانتوانیوە تا ئێستا شوێنێکی وا دیاری بکەین هۆی هەبووە کۆمەڵێک داواکاری هەبووینە یەکێک لە داواکاریەکان بە شێوەیەکی فەرمی بەرز کراوەتەوە لۆ بەڕێبەرایەتی گشتی شارەوانیەکانەوە لەوێش لۆ پارێزگای هەولێر لیژنێکی لە پارێزگای هەولێر پێکهاتووە بۆ مەبەستی دیراسەکردنی ئەو شوێنەی کە ئێستا پێشنیار کرا بۆ ناوچەیەکی پیشەسازی قەزای چۆمان لەگەڵ ئەوەی دەڤەرێکی سەرسنوورە لەگەڵ ئێران ساڵانە هاوڵاتیەکی زۆر لە خواری و ناوەڕاستی عێراق و پارێزگاکانی هەرێمی کوردستان بە مەبەستی گەشتیاری ڕوتێدەکەن نەبوونی ناوچەی پیشەسازی لەو قەزایە گرفت بۆ ڕێبواران و گەشتیارانیش دروست دەکات هەوار عەباس گەلی کوردستان قەزای چۆمان